مەرج نییە هەر کەسێ چووە ژوورەوە بۆ سجن کە زاڵمە کە موجریمە شەرت نییە وابێت ئەوە تا یوسف سەلامی خوای لەسەر بێ ئەچێتە سجنەوە و مەزڵومشە زوڵمی نەکردەوە و تاوانشی نییە فە بۆ هەموو کەسێک کە ئەچێتە ژوورەوە بۆ سجن ئەبێ سەبر بگرێت ئەبێ یوسف پێغەمبەر بکاتە پێشەوا بۆ خۆی و تەئکید بێ لەوەی کە خوای گەورە و میهرەبان ڕزگاری ئەکا، ومن یتق اللە یجعل له من امره یسرا ذلک امر اللە انزلە الیکم ومن یتق اللە یکفر عنه سیئاته ویعظم له اجرا تەقوای خوا بکەن ئەوانەی کە لە سجنن، ئەوانەی کە بە مەزڵومیەتی کراونەتە ژوورەوە، ئەوانەیشی کە تاوانیان کردووە، هەر یوسف بکەنە پێشەوا بۆ خۆیان و سەبریان هەبێ و ئارامیان هەبێ و خەریکی عیبادەتی خوا بن وەکو یوسف، چاکەکار بن لە سجنا وەکو یوسف، چونکە دنیا ئیبتیلایە، دنیا ئیمتیحانە، پێویستی بە سەبرە. وە ئەوانەی کە لەگەڵ یوسفا بوون لە سجنا هەموویان ئیمانیان هاورد. بۆیە کەسێ ئەچێتە سجنەوە ئەبێ خۆ ڕەوشتی جوان بێت نەک خەریکی خراپەکاری بێت نە خەریکی فاحیشە بێت نە خەریکی شتی خراپە بێت بە هەموو جۆرەکانیەوە بەڵکو ڕووبکاتە خوا ئەمە ئیمتیحانێکە ئەگەر قەتلت کردە ئەکە زینات کردە ئەگەر دزیت کردە ئەگەر خیانەتت کردە تەوبە بکە بۆ لای خوای گەورە و میهرەبان وەکو هاوڕێکانی یوسف کە لە ڕق مەبە ئەوان ئیمانیان هاورد تۆش ئیمان بێنە تەوبە بکە بگەڕێرەوە بۆ لای خوای گەورە و میهرەبان خوای گەورە و میهرەبان تەوبە قبوڵە.